بەیانیتان باش خوێنکارانی خۆشەویستی و دارم هەمووتان زۆر باش بن. ئەمڕۆ هاتمە وڵاتان بەوانەیەکی نوێ، ئەویش بریتیە لە چی؟ هۆنراوی دۆستی یاسام. پێویستە ئەم هۆنراوی لە ناو دەفتەرەکەتاندا بە دەستخەتێکی جوان بنووسنەوە. ئێستا بابەیەکەوە بیخوێنینەوە باوکەگەن. دۆستی یاسام، من قوتابیەکی وریام هەمیشە دۆستی یاسام. ڕەوشتم بەرز و پاکە، ڕەوت و کردەوەم چاکە. لە هەر شوێنێک یاسا بێ، لای من سەرپێچی نابێ. مامۆستا جێی سوپاسە، ئەو بۆی کردم ئەم باسە. پێشکەوتن بە یاسایە، سوودی هەمووانی تایە. گوڵی من، پێویستە هۆنراوەکە لە ناو دەفتەرەکەتاندا بنووسنەوانێ و چەند جارێک بیخوێنەوە تا لەبەریەکەن. باشە باوکەگەن، جارێک تری خوێنینەوە. دۆستی یاسام، من قوتابیەکی وریام هەمیشە دۆستی یاسام. ڕەوشتم بەرز و پاکە، ڕەوت و کردەوەم چاکە. لە هەر شوێنێک یاسا بێ، لای من سەرپێچی نابێ. مامۆستا جێی سوپاسە، ئەو بۆی کردم ئەم باسە. پێشکەوتن بە یاسایە، سوودی هەمووانی تایە. باوکەگیان، هۆنراوەکەمان هەیە لەگەڵ واتای وشەکانە. سێ وشەی یاو پێمان لەگەڵ واتاکانیان. واتاکانیان بە شێوەزاری کرمانجی ژوور و یان بە ناوچەکانی تر چی پێ ئەوترێ، پێویستە بیزانن و لە ناو دەفتەرەکەتاندا بینووسنەوە. واتای وشەکان، وشە واتە، هەمیشە هەمیشە واتە چی؟ واتە هەموو کاتێ یان هەموو گاوێ. ڕەوت واتە ڕێگە. سووت واتە قازانج یان کەڵک. پێویستە واتای وشەکانیش لە ناو دەفتەرەکەتاندا بنووسنەوە. باشە باوکەگیان، واتە دۆستی یاسام. واتە باسی چی ئەکا هۆنراوەکەمان؟ باسی یاسا ئەکا. لە هەر شوێنێک کۆمەڵێک یاسا هەیە لە هەر وڵاتێکا بین یان لە هەر شوێنێکا بژین، کۆمەڵێک یاسا پێ هەیە. پێویستە لەلایەن منداڵ و گەورەوە جێبەجێبکرێ یەک لەو یاسایانە یاساکانی هاتوچێ، شێوازی پەڕینەوە، شێوازی وەستان، یان لە ناو قوتابخانەیان کۆمەڵێک یاسا هەیە کە ئەبێ ئێوەی منداڵان پەیڕەوی بکەن. باشە باوکەگیان، کەواتە ئەبێت هەمیشە یاساکان جێبەجێ بکرێت لەلایەن گەورە و مناڵیشەوە. گوڵی من، وانەی ئەمڕۆمان بریتی بوو لەم هۆنراوەیە، پێویستە جارێک تر پێتان ئەڵەم و لە ناو دەفتەرەکەتاندا بینووسنەوە بە دەسوخەتی جوان لەگەڵ واتای وشەکانە. بە هیوای ڕۆژێکی خۆش خواتان لەگەڵ.